رداوي أمرو دو منداڵەون بۆ کا لەم خۆیان تەلەڤیزۆنەکەم لەو قەناتی ناچێشیەوە ئالێر لێبوویتەوە کورا ئەو دەنگە چ بوو ڕۆزراویان دەچێ چوانە وای بابەڕۆ و چ بوو راوسن کاکە راوسن خۆ فلیمی هیندی نییە راوسن ئەمن دەچم کاکە بۆ خەتەرێک بوو وای با بڕۆ بۆ عارێ دەمان پارێزی فەرموو برام تەشەکر دەکەم فەرموو کورەوە چ بە دەتەگۆ هەوای غەسلیە ئەوانە لۆ دەکەن ئەوە لۆ دەکەن کورانگۆ ها ئیشو کارتان نیە بۆ شۆی بەخەرچی ڕادەبوێرن عاید ناکەن ئەنگۆ داکتان نیە بابتان نیە و لۆ دەکەن بۆ شۆویستەکەن لە دەرێ یەڵە بڕۆن لە پێشتاوان بزر بندەی خۆچیەوە آفرین مەزار جاری وەڵا گرتیەوە تازە گرتیەوە خۆش نما بڕوا بڕۆین باش بوو ئاخیری گرتمەوە کورەوە چی لێ هات وەرە برام بابی کەینە بالۆن دەی کورو چم لێ دەکەن کورو وازم لێ بین کورە بە قورعان بردیان کورە بە هەرم بیهینمەوە کورە وەرە کێوی دەبێ وەرە بیهینە کورە بیهینە ئەوە چی بەو بالۆنە لۆ برن نابێ بەو بالۆنەش قورسە بە کەلگ نایێ کورە قورم بەسەری دەبی هێسکەکە لەو مەنتیقەی بزر نەبوو چەندت دیتەوە بە نیوەی مان ای هاوار اوانه دره تربیت ندره اینا که هاوارن کوره کوره هره هر اوف سان ایز آز کوره وارن هر ده تانگرم چه اوه دسن آهی اوه چیه لر پشت من کوره قربان تان بم نکن کوره نکن شتیوام لگه بکن خێراکەن قادر مەکەی دانێن یەڵە دەی وەڵای عەندیکە کورە وەستەکە نەوانە کورە ئەمن کو بوومە فلیم لە دەستەوانە بەخەبەر نێتن وەبزانم مارەکەیان کاول کرد ئەو یار نەسیبانە چ بوون بەو شەوەی ئەو چیەو دەنگە بلو چیەوە لە پشتم ئەو چیەو شتە عەنتیکە بلو چ نەوانە وەڵاهی پیاوەکە من خەلایتو بۆ منداران نەمایە تاوە کورم تاوە فەعۆ کورە فەعۆ ئۆ تە عارەبانۆ کەیان ئەها ئەوە ئیوانە هەموو خەتاتیو بۆ مندارانە بزر بوون بەس ئەو مندارانە نەبینمەوە دەبی پارچە پارچەت بکەم بەس بزانە چت لێ دەکەم ئەی ئەوە چیە جێواز لەو پیاوە بینە بەس ڕەزی لیکە ئەوە تەوا لەوێنە ئەی ئەوە چێ ئەوە مان لە یادمە پێمان ڕابوێری کاوە چێوە چوون کابەس بتان بینم کاوەرن کورە وەرن وەرن دەبیگی لە پیستان بەمە دەباخانەی ئەوە گرتم بەخوا ماری قەرپە ئای دەستت خۆش بی ئافەریم ئافەرم کاکە بیان بە لە کۆریان کەوە دەی
ممنونی ناوی والله پیاوک او زاره بزربون و بز بخم زامت لیده کن باشا گره هر سپاس شان نکردم های گره با قرآن رقم اکم غرد لیده گره برن بیهن نوا های او زوره تازه کار لکار ترازه سبکم بابرون بیان گرم دای برام آماده با یک دو اول سبو کره نکن قربان تا مشتیوام لگه نکن های تازه روی او چل دسته او ده تولیم دیتو های قاش مره ری والله